شاری سلێمانی و دەچمە لای پەیامبەرمان عەبدوڕەحمان ئەبوبەکر دیارە لە شاری سلێمانی کۆنفرانسی پێدانی زانیاری و ئازادی ڕادەربڕین بەرەوە دەچێت عەبدوڕەحمان سڵاو لێبێ زانیاری زیاتر لای بەڕێست بەڵێ سڵاو لە تۆ لە بینەرانی بەڕێست ئێمە لە هۆلی شاری جوانی لێرە بڕیار بوو کاژمێردا ئەم کۆنفرانسە کە بۆ بەدەستێنانی زانیاری و ئازادی ڕادەبڕینە لە شاری سلێمانی ئەنجام بدە سەعات دەست بکا بەڵام بەهۆی ئامادە نەبوونی نوێنەرەکانی سەرۆک کۆمار سەرۆکی حکومەتی هەرێم سەرۆکی پەرلەمانی کوردستان سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق ئەم کۆنفرانسە تا ئەستا دەستی پێنەکردەوە بڕیاریشە دەدەقە چارەیەکی کێدا چکە هەموو ئەو کەسانی کە ڕێکخراوەکانن یا نوێنەری حیزبەکان ئامادەن بەڵام نوێنەرەکانی ئەو کەسایەتی ئەو لایەنە ڕسمیانەی کە لە دەوڵەتی عێراقان ئامادە نەبوون من بۆ زانیاری زیاتر بڕیار محەممەدم لەگەڵایە کە ئەو یەکێکە لە ئامادەبوونی ئەم کۆنفرانسە با بزانم ئەو زانیاری زیاتر چی لایەوە بۆ ئەم کۆنفرانسە دواخرا بە بهۆی ئامادە نەبوونی ئەم نوێنەری ئەم سەرۆک کۆمار و سەرۆکی حکومەت و پەرلەمانوانە کاک بڕیار سڵاو هۆکاری پێم بڵێ هۆکاری دواکەوتنی کۆنفرانسەکەتان بوو خۆتە زانی دەبووە لە کاژمێردا بەرپرسەکان بەهاتابانەیە بەرپرسی حزبی و نوێنەرەکانی سەرۆکی کۆمار و ئەوانە بەڵام دیارە بەهۆی نازانم هەرو کارێک بێداوان دواکەوتونە بڕیار وایە پاش دەخلەی تر دەست پێ بکات کۆنفرانسەکە ئامانجە کۆنفرانسەکە چ و زانیاری مامەری بۆ بینەرانی بەڕێز ئێمە ئەم کۆنفرانسە خۆی قەرار بوو لە شاری بەغدا ئەنجام دێت بەڵام بەهۆی نەهەمواری دۆخی ئەمنی لە بەغدا کۆنفرانسەکە هاتۆتە شاری سلێمانی ئەم پرۆژێ ماوەی چوار ساڵە لە عێراق بەردەوامی هەیە لەسەر ئازادی ڕادەربڕین و مافی بەدەستهێنانی زانیاری ئێمە دەمانەوێت ئەمڕۆ لەو کۆنفرانسە کۆمەڵێک دەر ئەنجام وەربگرین ئەو دەرەنجامانە دواتر ئەکرێتە ڕاستپاردەیەک و ئاراستەی حکوومەتی عراق دەکرێت بۆ ئەوەی لە داهاتوودا کار لەسەر ئازادی ڕادەربڕین و مافی بەدەستهێنانی زانیاری بکەن بە شێوەیەکی تەندروست و مامەڵەکردن لەگەڵ چین و توێژەکان بە تایبەتی ڕۆژنامە نووسان و چالاکوانانی مەدەنی و هاوڵاتیان ئەوانەی کە دانیشتون چێن چێتان بانگەش کردووە چێن بەشداری لەم کۆنفرانسەکەن تا توێی بارودۆخی ئازادی ڕادەربڕین مافی بەدەستهێنانی زانیاریەکەن ئەوانەی لێرە بەشدار بوونە پێک هاتوون لە جیهەتی حکوومەت و چالاگوانانی کۆمەلگای مەدەنی نوێنەری بەشێک لە ڕێکخراوەکان لە شاری بەغدا هاتوونە و نوێنەری لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان و بەشێکی تریشیان لە ڕۆژنامە نووسانی بەغدا پێک هاتوونە وەکو ڕێکخراک وا پرسیارێکی ئازادی ڕادەبڕینە مافی بەدەستهێنانی زانیاری لێکم لە هەرێمی کوردستان ئەمە لای ئێوە چۆنە تا چەند ئەم واقعە هەیە لە مرۆڤ یا ڕۆژنامەنووسێک دەتوانێت زانیاری بە ئاسانی دەستکەوێت یا تا چەند ئازادی ڕادەربڕین فەراهەم کراوە لە هەرێمی کوردستان ئەوەی کرا ئێوە گڵاڵە بۆچی بەداخەوە دیارە یاسایەک هەیە لە پەرلەمانی کوردستان دەرچووە بەڵام تاوەکو ئێستا بە شێوەیەکی تەندروست کاری پێناکرێت ئەوی یاسای بەدەستهێنانی مافی زانیاریە هیوادارم لە داهاتوودا و لە خولی داهاتووی پەرلەمانی کوردستان پەرلەمان هەمواری بکاتەوە بۆ ئەوەی بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی باش ئەو یاسایە جێبەجێ بکرێت چونکە ئەوان خۆیان دەڵێن ئێستا کۆمەڵێک ئەشکالیاتی تێدایە پێویستی بە هەمواکردنەوە هەیە بۆیە هیوادارم لە خولی داهاتوو پەرلەمانی کوردستان کار لەسەر ئەو یاسایە بکاتن و هەمواری بکاتەوە و بە شێوەیەکی تەندروست بۆ ئەوەی ڕۆژنامە نووسان و هاوڵاتیان و چالاکوانانی مەدەنی بە شێوەیەکی ئاسان دەستیان بە زانیاریەکان بگات کە تاوەکو ئێستا بەشێک لەو زانیاریانە ڕوون نیە لەلایەن هاوڵاتیان لەلایەن ڕۆژنامە نووسانەوە بەڵێ سواس بۆ کاک بڕیار بەڵێ ئەوەی کە جوێتانێ بوو ئەوەیە کە ئەم کۆنفرانسە زیاتر بوو ئەوەیە کە چیشی بکرێتە سەر ئەوەی کە تا ئێستا لە هەرێمی کوردستان لە عراقیش مافی بەدەستهێنانی زانیاری زۆر کەمە واتە ڕۆژنامە نووسێک یا چالاکوانێکی مەدەنی یاخۆ وەر هاوڵاتیەک بوێ زانیاری وەرگری لەسەر کۆی کە سیاسەکانی حکومڕانی ئەم وڵاتە بۆی ناکرێ یاخوب بەدەستهێنانە بەڵێ بەڵێ عەبدوڕەحمان پەیامبەرمان لە شاری سلێمانی